لیژنەی پەیوەندیە تەلەفۆنیەکانی قوبات تالەبانی داوای دەنگ لە هەڵسوراوێکی گۆران دەکەن. بەڵام هەڵسوراوەکەی گۆران ڕەتی دەکاتەوە دەنگ با قوبات تالەبانی بدات و بەهۆیەوە پەیوەندیەکەی بەسەردا دادەخرێتەوە. محەممەد ئەحمەد زیندانی سیاسی و هەڵسوورایی بزوتنەوەی گۆران لە قەزەی سۆران باکێنێنی ڕاگەیاند لە کاتی پەیوەندیە تەلەفۆنیەکەدا با تیمەکەی ڕاگەیاندووە قوبات تالەبانی و حزبەکەی لەگەڵ پارتیدا بەرپرسیارن لەو دۆخەی بەسەر هەرێمدا هاتووە و شیاوی متمانە پێکردن نین بۆیە بەبێ ماڵئاوایی پەیوەندیەکەیان بەسەردا داخستووە. وەڵا تەلەفۆنەکە لە دەستگای زیندانیانی سیاسی بۆم هات، دووەمین جارە بۆم دێ، داوام لێ ئەکەن دەنگ بدەم بە یەکێتی. بەڵام لە 96ەوە من زیندانی سیاسی ناوخۆمە، هەتا ئێستا هیچ هەوکاریەکم نەکرای، هیچ مساعدەکچیان نەکردیمە، ڕۆژێک لە ڕۆژان لێیان نەپرسیمە، منی جوابم دانەوە، گوتم هەتا ئەنگۆ شلۆمە نەکەن ئەمەش هیچ لۆنگۆ ناکەین. وەکو هەڵسوراوێکی بزوتنەوەی گۆران تەلەفۆنەکەی زوو قەپاتکردنی هیچ تاشم ئەگۆر. پەیامم ئەوەیە ئەگوەی ئەوەی چارەسەری زیندانیانی سیاسی و هەر چین و توێژەرکی بکە بزوتنەوەی گۆرانە، زارێکی دێمە بە تەمای نەیەکێتی نەپارتی نین هیچمان بۆ بکەن، ئەوەی چاوەڕێی لێەکەی بزوتنەوەی گۆران.